خانمان زۆر سەرقاڵی ئەوە بن، ئیتر لە کاتێکا کە یا خود جەژنی قوربان یان هەر بۆنەیەکی تر بێت، ئیتر ئەکەوینە ماڵ پاککردنەوە و بۆ ئەوەی کە ئیتر پێشوازێکی گەرم و گوڕ لە ئەو میوانانە بکەین کە بۆ نمونەیان سەردانمان ئەکەن. جا زۆر کات ئێمە ئیتر لەمڕۆیە کە ئیتر عارفێ و کۆتا ڕۆژی مانگی ڕەمەزانە، هەوڵەین ماڵەکە زۆر زۆر بە باشی پاکەینەوە، تەنانەت ئەو مادە پاکەرەوانەی کە هەیە هەوڵەین زۆر کات ئەو بابەتانە پەیڕەو بکەین یاخود ئەو مادانە بەکار بێنین. جگە لەوە هەر بەوەشەوە ناوەستینەوە کە بە تەنها یەک مادەی پاککەرەوە بەکار بێنین، ڕەنگە زۆر کات سێ چوار دانە، وەکو کاک هادیش ئیشارەت ئەکا ئەڵێ چوار دانە تێکەڵەکەم بەیەکەوە، هەرچی ئەو مەوادە پاککەرەوانە هەیە ئێمە هەمووی تێکەڵەکەین و بۆ ئەوەی کە یانی بەڕای خۆمان وایە باشتر پاکەبێتەوە ئەو شوێنە، بەبێ ئەوەی کە بیر لەوە بکەینەوە کە چ زیانێک بۆ تەندروستی ئێمە جێدێڵێت، جا بە تایبەت ئەو کەسانەی کە خۆیان گرفتێکیان لە کۆئەندامی هەناسەیانا هەیە، ڕەنگە لای ئەوان گرفتەکان زیاتر بێت بە حوکمی ئەوەی کە ئەو بۆن و بەرامی کە لە ڕێگەی ئەو مادە پاکەرەوانەوە تۆ هەڵی ئەمژی ئەو بۆنە ڕەنگە کاریگەری نەرێنی دروست بکات. بۆیە ئەمڕۆ بە باشمان زانی لە یەکەم تەوەرمانا قسە لەسەر کاریگەریەکانی بەکارهێنانی ئەو مادە پاکەرەوانە بکەین چ بە تەنیا و چ بە تێکەڵ کردنیان لەگەڵ یەکا، با بزانین چ کاریگەریەک دروست دەکات. بۆ ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز دکتۆر پشتیوان حسێنمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشی هەناویەکانن، ئێستا لە ستۆدیۆ ئامادەیە گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر ئەم بابەتە ئەکەین. فەرموو دکتۆر. بەیانی باش دکتۆر. بەیانی باش، بەخێر بێی. فەرموو. زۆر سوپاس. سڵاو لێ بێ دکتۆر. بەیانی باش. بەخێر بێی سەرچاوان. سوپاس بۆ تۆ. زۆر سوپاس. دکتۆر با قسە لەسەر مادە پاککەرەوەکان بکەین. پێش ئەوەی کە باس لە تێکەڵکردن و ئەم بابەتانە بکەین، پێم خۆشە پرسیاری ئەوە بکەم، ئەو مادانەی کە ئێمە بۆ پاکژکردنەوە و پاککردنەوەی ماڵەکانمان بەکاری ئەهێنین، هیچ مادەیەکی تیایە کە زیان بە تەندروستی بگەیەنێ؟ بەڵێ. دەستخۆشیتان لێکەم. بابەتێکی هەستیارە. بە جۆرێ لە جۆرەکان نزیکە لە پیشەکەی ئێمەوە. بەو شێوازەی کە ئەم مادە پاککەرەوانە کاریگەری هەندێ مادەیان تیایە، هەندێ مادەی کیمیاییان تیایە کە کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ دادەنێ. من پێم خۆشە لەم فرسەتەیا ئاماژە بە ئەو جۆرە مادانە بکەم، ئەو مادە کیمیایانە بکەم کە لەم پاکەرەوانەیا هەیە و چۆن بەکارئەهێنرێ و کاریگەرییە تەندروستییەکانیشی چین. بە دڵنیاییەوە کۆمەڵێک مادەی کیمیاییان تیایە کە دەبن بە هۆی کاریگەری ناتەندروست بۆ سەر خانمان بە تایبەتی. زۆر باشە ئەو کاریگەریە ناتەندروست و نەرێنەی کە لەسەر تەندروستی بەجێ هێڵێ بە چ شێوازێکە؟ بۆ نموونە بە تەنها تۆ بە بەکارهێنانی ئەم مادەیە ئەو زیانە لەسەر تەندروستی خۆت جێ دێڵیت بۆ نموونە ئەگەر لە هەفتەیەکا یەک ڕۆژیش بێت ئەگەر بەکاری بێنیت؟ بەڵێ. خۆی پێش ئەوەی بچینە سەر کاریگەری ڕاستەوخۆ ئەبێ ئێمە بزانین چی بەکارئەهێنین. ڕاستە. و بە چەند جۆرێک بەردەستە خۆتان دەزانن مادە پاکەرەوەکان بە شێوازێکی بە شێوازی شل بەردەستە، بە شێوازی پەمپ و سپرای بەردەستە، بە شێوازی دەنکۆڵە بەردەستە. هەمانە مەسەلەن بەکاری هێنێت بەس لە مەتبەخا بەکارێنێ، هەمانە لە شوێنی مشتەمەلات و لای غەسالەی قاپ جل شتنا بەکارێنێ، هەمانە لە شووشە پاکەرەوەیا بەکارێنێ کە ئێستا ئەمڕۆ دەست پێ ئەکا. بەو شێوازەی کە بەکاری هێنێ ئەو کەسە و ئەو ئیعتیماد ئەکاتە سەر ئەو مادەیەشی کە لەو پاکەرەوەیا هەیە کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ دانێت. بەتایبەت ئەو کەسانەی کە مادە شلەکان بەکارێنن بۆ پاککردنەوەی شووشە و هەندێک جار لە مەتبەخا کە ئەمڕۆ بەکارهێنرێت یان هەر ڕۆژانە کە خانمان بەکاریهێنن کاریگەری ڕاستەوخۆی لەسەر چەند سیستەمێکی تەندروست چەند سیستەمێکی تەندروستی مرۆڤ دانێ لەوانە پێست، سیستەمی هەناسە و قوڕگ و لوت و گوێ و کاریگەری درێژخایەن یانی دوو جۆرە کاریگەری کورتخایەنی هەیە کاریگەری درێژخایەنیشی هەیە. زۆر باشە دکتۆر من پێم خۆشە سەرەتا لەوە دەست پێ بکەین ئەو کەلوپەلانە یاخۆ ئەو مادە پاکەرەوانە سەرەتا لەوە دەست پێ بکەین کە لە چ ڕویەکەوە لە چ کۆمپانیایەکەوە چونکە چەند کۆمپانیایەکی جیاوازن و بەردەوامی ڕیکلامەکانی بڵاو بێتەوە لە تیڤیەکان و لە تۆڕە کۆمەڵایەتیەکانە ئێمە تا چەند گرنگە گرنگی بەین بەوەی کە هەر مادەیەک ئەکڕین بۆ هەر بابەتێکی پاکەرەوە هۆشیاری ئەوەمان هەبێ کە ئەم مادەیە لە چی پێکهاتووە و ئەم ئەم پێکهاتانەی چی پێکهاتەیەکیان زیان بە من ئەگەیەنێ بۆی کە بتوانم خۆمی لێ بپارێزم ئەمە تا چەند گرنگە؟ خۆی لە ڕاستیا ئێمە وشیاری تاک لەسەر خوێندنەوەی ئەو زانیاریانەی لەسەر کە لەسەر هەر مادەیەک هەیە پێش بەکارهێنان زۆر زۆر گرنگە. لە ئێستایا لە هەموو دنیایا هەر مادەیەک بە تایبەتی مادە پاکەرەوەکان کە ئێمە ئیسە قسەی لەسەر ئەکەین بەکار بهێنرێت چ لە لایەن خانمانەوە چ لە لایەن پیاوانەوە کە لە کۆمپانیاکان ئیش ئەکەن پێویستە ئەو کەسە وشیاریەکی تەواوەتی هەبێ لەسەر ئەوەی پێش بەکارهێنان لیفلێتێکی هەیە و وەرەقەیەکی پێوەیە یان هەندێک جار کاغەزێکی پێوەیە کە پێویستەکات بە تەواوەتی بخوێنێتەوە ئەگەر کەسەکە خۆشی خوێنەواری نەبێ ئەگەر بۆ نمونە با بڵێین ئێمە باسی ماڵەکەین ئەگەر هەر کەسێ لە ماڵەکەی خوێنەواری هەبێت کە ئێستا خۆشبەختانە لەم ڕۆژە هەموو ماڵێک ئەوەی تیایە خوێندکاری زانکۆ بێ خوێندکاری مامۆستا بێت پێویستەکات ئەو وەرەقەی یان ئەو کاغەزەی کە ئاماژە بە شێوازی بەکارهێنان بە شێوازی ئامادەکردنی بەکارهێنان بە شێوازی گرتنەوە ئەوە بخوێنێتەوە پێش ئەوەی بەکاری بێنێت و ئەو مادانەی ئیستا بۆ نموونە هەندێک کەس هەیە هەستیاری بە بۆ نموونە فاس هەیە فاس یەکێکە لە مادە پاکەرەوە هەرە بەربڵاوەکان لەم ڕۆژانەیە کە زۆر بەکار بۆیە دێتەوە. پێویستەکا مەسەلەن ئەم کەسە ئەو مادانە بخوێن ئەو ئەو شێوازی بەکارهێنانی بخوێنێتەوە بزانێت خەستیەکەی چۆن ئامادەی بکات چۆن بەکاری بێنێت چەنێک لێی وەدوور بێت چۆن بێ شوێنەکەی ئەوە زۆر زۆر گرنگە. زۆر باشە جا دکتۆر ئێمە هەر بەوەوە ناوەستین بۆ ئەوەی کە ئەو کاغەزەی کە تۆ باسی لێوەکەی لەسەر ئەو بوتڵانە هەیە کە ئێمە بمانەوێت بەکاری بێنین بۆی کە بزانین چۆن و بە چ شێوازێک بەکاریێت بێجگە لەوە ئێمە یین ئەم بۆ نمونە ئەم فاستە لەگەڵ چەندین مادەی ترا تێکەڵاوەکەین و ڕەنگە بۆ ماوەی چەند خولەکێ چەند کاتژمێرێک لە بە شوێنەکەوە بەجێی بێڵین ئینجا دواتر بۆ نمونە بچین ئاوی پیا بکەین و بیشۆین و ئەم بابەتانە تێکەڵکردنی مادەکان چ کاریگەریەکی ئەبێت؟ ئەو پرسیارە زۆر زۆر گرنگە چونکە ئێستا لەم ڕۆژانەیا ئێمە کۆمەڵێکی زۆر نەخۆش ئەبینین بە تایبەتی لە بەشە emergency و تەواریەکانە فریاکەوتنەکانە کە بە تایبەتی خانمان ئەیانهێنن هەناسەیان توند بووە ئاو بە چاویان هاتۆتە خوارەوە یانی لە حاڵەتێکی نەخوازراوان بەڕاستی زیاتر ئەو مادانە ئەمان هەڵەسن بە تێکەڵکردنی فاست و کلۆر هەندێکیان ترش مەسەلەن ترشی سرکەی سێو و فاس و کلۆر و هەندێ مادەی تر بەکارهێنن ئەمە گازی کلۆرین دروست ئەکا بە تایبەت فاز تێکەڵ بکەی لەگەڵ کلۆرا گازێک دروست ئەکا بڵێن گازی کلۆرین ڕاست پەی کاریگەری ڕاستەوخۆی لەسەر سیستەمی هەناسە هەیە بە شێوازێک ئەبێتە هۆی کرژبوونی مولولەکانی هەناسە و هەروەها هەستیاری زۆر زۆر بەهێز لە چاو، لوت، قوڕگ، جاری وایە کەسەکە تووشی سەرێشەی توند دەکا، کەسەکە تووشی سەرگێژبوون ئەکا، دڵ پەلە پەر، بۆ نموونە خۆشمانە بە دڵ پەلە پەل کرد، دڵەکوتە بۆ دروست ئەکا، گیانێشە، بێهێزی. یەکێک لە کارەگەر نەخۆشی وامان هەیە مەسەلەن هەفتەیەک بێهێزە کە بەدوایە چین دەی چی ئەکا و چی ناکا بە تایبەتی خانمان ئەمە کە باس ئەکەم سەیری کەی ئەم ئەم خانمە مەسەلەن کۆمەڵێ مادەی زۆر زۆری بەکاری تێکەڵ کردووە و بەکاری هێناوە بۆ ماوەیەکی درێژخایەن خانمی وا هەیە یان کەسی وا هەیە هەموو ڕۆژێک ئەم مادانە بەکارێنێ یانی لە توێژینەوەیەکە دەرکەوتووە بۆ ماوەی 20 ساڵ کراوە لەسەر 6000 کەس ئەگەر ڕۆژانە بە شێوازێکی بەردەوام ئەم مادانە بەکار بهێنرێت. مادە پاکەرەوەکان، بە تایبەتی کلۆر و فاس، ئەوانەی کە بۆ موعجیزەی پەنجەرە و شووشە پاککردنەوە بەکارهێنرێن کە فۆسفاتی تیایە، هەندێکیان ئەمۆنیایان تیایە، ئەگەر بە شێوازێکی بەکارهێنرێن وەک وایە ئەو کەسە هەموو ڕۆژێ 20 جگەرەی کێشابێ. بەو شێوازەیە. ئەوەنە زیانی هەیە کەواتە. بە دڵنیاییەوە ئەگەر بە شێوازێک هەموو ڕۆژێ یان بەش بە لایەنی کەمەوە لە هەفتەیەکا پێنج جار بەکاری هێنابێت. ئەمە بۆ ئەوە باس ناکەم کە. دوورکەونەوە لە بەکارهێنانی ئەم مادانە، خۆتان دەزانن ئەم مادانە لایەنی سوودی تەندروستیان هەیە، پاکژکردنەوە، ئەمانە زەرورن، بەڵام ئەبێت بزانێت بە چی شێوازێ بەکارهێنێت، شێوازە تەندروستەکە چیە. دکتۆر زۆر کات بابەتەکەمان بە تایبەت با بۆ ئەمڕۆ یەکسەر بۆ خانمان بێ یانی ئەمەمان ڕووی لەوە بێ بە تایبەتی بینی لە مەتبەخ لە مشتەمەلات یانی زۆر کات خانمان لەبەرەوەی ئاوێکی زۆر ئەڕێژن و زۆر جار نەعلیش بەکار نایەنن یانی بە قاچێکی ڕووت بە پێی پەتی با بڵێین دەستیشیان ڕووت هیچ دەستکێشێ بەکار نایەنن و لەگەڵ ئەوەشا پەنجەرەکان هەمووی قەپات ئەکەن ئەنجا لەگەڵ ئا لەگەڵ مادە پاکەرەوەکانا هەندێک کەرەسەی کە بەکارێن ئەڵێن ئەمە لیمەندۆزیە یانی زۆر جار بڕوا بکە ئێمە بیبینە ئێستا یەکێ لەو مادانە هاتووە لە بازاڕە با بۆی خانمان لایان ئاشکرا پێڵێ مل خوارەکە یانی مۆزی مل خوارەکە ئەمە ئەمە ئەڕژێ و لیمەندۆزی پێ دکتۆر یانی سەیری کە کاشیەکە کەفەکات یانی ئەوە کە کاشیە پاکیەکاتەوە بەڵام بە پێی ڕێ با بە شێوەیەکی پارێزراو بەکاری بێنین. ئەمە تا چەند کاریگەریە کە ئێمە نەتوانین ئەم شتانە تێکەڵەکەین بەڵام هیچ خۆمان ناپارێزین لەو مادانە. کاک سەرکۆ ئەو پرسیارە زۆر زۆر جوان بوو لەسەر پێست هەر خۆی مادە پاکەرەوەکان بە تایبەتی ئەم مادانەی کە تۆ باست کرد سەلیمەدۆزی و فاست و ئەم موعجیزەی مل خواروانە کاریگەری ڕاستەوخۆ لەسەر پێست دائەنێ دوو جۆر کاریگەریان هەیە بە تایبەتی ئەوانەی کە بەبێ بەکارهێنانی دەستکێش بە پێخاوسی بە پێی پەتی ئەچنە ئەو شوێنانە و بە تایبەتی لە ماڵا ئەو حەزەر و شت کەم ئەکرێ لەوانە حاڵەتێکە contact dermatitis واتە هەستیاری ڕاستەوخۆی پێست بە بەرکەوتنی مادەکە. زۆر جار توێژاڵ توێک توێکی پێست ئەڕوا هەست بە زبری ئەڕوا توێکێ دروست ئەکات یانی وای لێکا و کەسە تووشی خورێ ئەکات پێستی ناشرین ئەبێت. ئەوە کاشەکە کونەکە پێست چی لێ ئەکا؟ بە دڵنیاییەوە جۆرێکی تریش هەیە ئەگەر کەسەکە خۆی هەستیاری هەبێت لەسەری هەندێک کەسێ هەستیارە. بە مادە بە ئەوانەش بە شێوازێکی ناڕاستەوخۆتر هەر کاریگەری لەسەر پێست دانێ بۆیە زۆر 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 گرنگە بە تایبەتی خانمان کاتێک کە بە تایبەتی لە مشتەمەلات و لە متبەخ ئەو مادە پاکەرەوانە بەکارێنن بەڕاستی پێویستە کات دەستکێش و جۆری دەستکێشەکانیش بەپێی مادەکان جیاوازە بەڵام ئێمە با قورسی نەکەینەوانە باشترین جۆر هەر جۆری دەستکێشی مەتبەخەیە لە جۆری لاستیک دروست کراوە ئەستوورە بتەوە بەکاری بێنن پێش باکەوارێنانی ئەو مادە پاکەرەوانە زۆر باشە دکتۆر لە کاتێکا بۆ نمونە کە تۆ ئەو مادە پاکەرەوانە بەکارەهێنیت ئاوی گەرم و ئاوی سارد هیچ کاریگەریەکی هەیە لەسەر کارلێکی ئەو مادانە کە خراپتر بێت بۆ سەر تەندروستی؟ بەڵێ بەدڵنیایەوە ئاوی گەرم زیاتر کارلێکی هەیە لە لەگەڵ مادەکانا بۆیە باشترە شلەتێن بێت مامناوەند بێ پلەی گەرمیەکەی ئەو ئاوەی کە بەکارەهێنرێت و بزانێت چۆن بەکارەهێنرێت بزانێت چۆن لەگەڵ خەستی مادەکەیا یانی باڵانسێک ڕابگرێت زۆر زۆر خەست نەبێت بڵێ ئەمە با خەست بێ با شوێنەکە جوان پاکاتەوە هەتاوەکو Concentration خەستی ئەو مادە پاکەرەوە لەناو ئاوەکە زیاتر بێ کاریگەریەکە زیاتر هەندێک مادە دەرەکا کە پێڵێن volatile organic یانی مادەی ئۆرگانیکن کاریگەری درێژخایەنیان لەسەر سیستەمی تەندروستی هەبێ لەوانە شێرپەنجە یانی ئیسە دەرکەوتووە پەیوەندیان لەگەڵ شێرپەنجەیا هەیە بەکارێ ئەگەر بۆ ماوەیەکی خەستیەکی زۆر بڕێکی زۆر و بۆ ماوەیەکی زۆر بەکار بێنێت پەیوەندی یەکێک لە پەیوەندیەکان پەیوەندی شێرپەنجەیە بەتایبەتی شێرپەنجەی سیەکان و شێرپەنجەی پێست. زۆر باشە دکتۆر هەندێک کات دایکەکە لە ماڵەوەیە دوو منداڵی وردیشی هەیە لەگەڵ ئیشکردنی خۆیان منداڵەکانیش تێکەڵی ئەو بابەتە بوون بە پێی پەتی دوای دایکیان ئەکەون ئەچنە ناو ئەو مادانەوە یاخو حەزەکەن سۆندەکە بگرێ بە دەستی و لەگەڵیا پاڵ کات یاخود هەندێک کەس نەخۆشیان هەیە درێژخایەنە لە ناو ماڵەکەیان و ئەم ڕشتنی ئەم مادانە بۆنەکە بە ناو ماڵەکەیا بڵاو بێتەوە و بەردەوامیش لە ڕێگەی هەناسەوە ئەو کەسەش هەڵیەمژێ ئەمانە تا چەند کاریگەری خراپ بەجێ ئەڵێن؟ خۆی ئەو پرسیارەش هەر جوانە. ئێمە ئەو نەخۆ ئەو ماڵانەی کە نەخۆشی درێژخایەنیان تیایە باشترە ژوورێکی ئەگەر توانرا ژووریان جیا بێ و ژوورەکەیان هەواگۆڕکێکی زۆر زۆر باشی تیا بێ و بە لایەنی کەمەوە لە هەفتەیەکا جارێک ئەگەر پاککرایەوە پاک کرێتەوە ئەگەر کرا نەخۆشەکە لە ژوورەکەیان نەبێ وەکو وتم ئەم مادانە بە تێکەڵکردن لە هەوایە گاز دروست ئەکەن کاریگەری ئەمێنێتەوە لە ناو ماڵەکەیا. باشە کاریگەری درێژخایەنی لەسەر بەتایبەتی ئەو نەخۆشانەی کە نەخۆشی ڕەبۆ و هەستیاری سییەکان و هەندێ نەخۆشمان هەیە هەوکردنی قەسەباتی درێژخایەنی سییەکانیان هەیە کاریگەری ڕاستەوخۆی لەسەر ئەم کەسانە کاریگەری ڕاستەوخۆ لەسەر ئەم کەسانە جێڵێ لەبەر ئەوە زۆر زۆر گرنگە ئەو کەسە ئەگەر بەکاری هێنا لەو ژوورە پەنجەرەکانی کردبێتەوە دەرگای کردبێتەوە و لەگەڵیشیا. ئەگەر ئەگەر کرا وەکو وتم ژوورەکەی جیا بێ یان ژووری ئەو کەسە جیا بێ و لەو ژوورەیا نەبێ. لە ڕوویەکی ترەوە بە تایبەتی مناڵ کە باست کرد مناڵ نازانێ زۆر جار گیراوەیەکە ئێمە مش باوە دابنێین ئەگەر بەکارهێنانی بۆ پاکژکردنەوە و هەڵمژینی کاریگەری درێژخایەنی هەبێت لە مناڵا ئەگەر نەیزوانی بیخواتەوە کاریگەری کورتخایەن و ڕاستەوخۆ کاریگەری لەسەر سیستەمی هەزم و سیستەمی هەناسە و کە سیستەمی دڵ دائەنێ بەڕاستی زۆر زۆر کوشندەیە بۆیە پێویستە کاکە دایکان و خانمان زۆر زۆر ئاگەداری ئەوە بن بزانن چی مادەیەکیان داناوە لە ماڵەوە و لە چی شا پێکهاتەکەیان داناوە هەندێک ئەیکاتە شوشەوە مناڵ وا ئەزانێ کە ئاوە ئەیخواتەوە باش. یەک یەک قومی بچووک لە ئەو موعجیزانە کە detergent کە زۆر زۆر توندن بەکاربهێنرێت. لەوانەیە بۆ چەند ڕۆژێک ئەو نەخۆشە پێویست کات لە خەستەخانە داخڵ کرێ و کاریگەری لەسەر سیستەمی هەناسە و سیستەمی هەزمی دائەنێ. باشە دکتۆر لە هەموو بابەتە جیاوازەکانا quality ئەو مادەی کە تۆ بەکارێنی ڕەنگە ڕۆڵ بگێڕێ لەوەی کە تۆ ئەمەیان زۆرتر زیانت پێ بگەیەنێ یاخود مادەیەکی تر کە بە quality ێکی باشتر دروست کرابێ شەریکەیەکی تر بە quality ێکی باشتر دروستی کردبێ ڕەنگە زیانەکانی کەمتر بێت بۆ نمونە ئەگەر هەر نمونەیەک لەسەر فاس بێنینەوە ئەبینیت قوتویەک فاستی یەک لیتری ڕەنگە بە 1000 دینار بێت لە هەنێک کۆمپانیایە هەنێک کۆمپانیای تریش هەیە هەر فاستی بەرهەم هێناوە هەر یەک لیتری ڕەنگە بە 5000 بێت. کەواتە چەندە گرنگە ئێمە لەو کاتانەیە گرنگی بە quality بەین چونکە وەکو تۆ باست لێوە کرد بەپێی ئەو توێژینەوانەی کە کراوە ئەگەر تۆ هەموو ڕۆژێک ئەم مادانە بەکاربێنی وەکو وابێ لە ڕۆژێکا تۆ 20 جگەرەت کێشابێت. quality مادەکان بۆی هەیە لەوەی کە کاریگەریە نەرێنەکانی کەمتر جێبێڵێ لەسەر تەندروستی؟ بە دڵنیاییەوە وەکو خواردن چۆن خواردن quality هەیە ئەو شتەی کە تۆ ئەیکڕیت ئەیخۆیت بۆ سەر جسم و quality هەیە ئەمەش بە شێوازێکی تر کاریگەری ڕاستەوخۆی لەسەر جسمی لەگەڵ جسمی تۆ لەگەڵ لاشەی تۆیا هەیە لەبەرئەوە quality زۆر زۆر گرنگە لەو مادانەیە ئیسا ئەڵێ هەیە پێنج لترە بە هەزارە هەشە بە تەنیا لتری بە دوو هەزارە ئەمە هەتا ئەوکو ئەبێت زۆر دڵنیا بیتەوە کە چی جۆرە بەکارەهێنرێت ئەگەر من پێشنیارم ئەوەیە پێشنیازم ئەوەیە کە مادەی quality باش بەکاربێنرێت ئەگەر کەسەکە نەیتوانی بیکڕێ ئاتیاتی زۆر زۆر ئاسایی ئێستا هەیە ناتوانێت ئەو مادانە بکڕێ خۆی توانێت لە ماڵەوە دروستی کا مەسەلەن ئاوی گەرم ئاوی گەرم بهێنێ ئەمە بۆ ئاوی گەرم بهێنێ لەگەڵ سۆدەیە تێکەڵێکات باشە ئاوی گەرم و سابوونی شل هەر تێکەڵ ئەکرێ بۆ بەکارهێنێت و لەگەڵیشە سرکەی سێو لەگەڵ ئاوە بەکارهێنێت زیانی کەمترە و quality شی باشە بەڵام ئاخر هەمان کاریگەریە بێ بۆ نمونە بۆ پاکردنەوە؟ وەکو ئەوە ناتوانم بڵێم چونکە من ناتوانم بڵێم هەمان کاریگەریە بێت بەس بەلایەنی کەمەوە ئامانجەکەی لە ڕووە تەندروستیەکەوە زۆر باشترە و ئامانجی ئەویشە پێکێت تەقریبەن بۆ پاکردنەوەی بەتایبەتی شوشە و سەر مەتبەخ و تەباخ و ئەو شتانە زۆر باشە دکتۆر بابەتێکی کە باسی تەباخە کرد یانی ئێستا کە تەباخ ئیتر ئەمڕۆ لە ئێوارەوە ئیتر چێشتی لەسەرە بەس ئیتر لەمڕۆ زۆر پاکیەکەنەوە یانی زۆر کات دوای بەکارهێنانی ڕشتنی کۆمەڵێ خواردەمەنی بەسەر تەباخەکە یاخو بەکارهێنانی فڕنی تەباخەکە یاخو هەندێ فڕنمان هەیە کارەباییە هەندێکمان هەیە گازیە یانی زۆر کات خانمەکە پەنا با بۆی کە هەندێ لەو مادە پاکەرەوانە تێکەڵەکەن کە لێی ئەیەن بەجێی ئەیەڵن یانی زۆر جار یان فڕنەکەشی بۆ داگیرسیان ڵێ کە گەرم بوو لەگەڵی هەموو چەوریەکە یەتە خوار لەوانەیە ئەمە زۆر کارەساتی لێ بکەوێتەوە لەوانەیە گڕگرتنی لێ بکەوێتەوە لەوانەیە زۆر جار گرفت بۆ خانمەکە دروست کات ئەمانە تا چەند گرنگە ئێمە بتوانین بە شێوەیەکی تەندروست بە شێوەیەکی باش کار لەسەر ئەم بابەتە بکەین. خۆی ئەتوانم بڵێم لە بەس لە کوردستان ئەمە بینی ئەگەر ئێمە ئێسە سەید لە سەیری کۆمەڵگای دەرەوە بکەین و سەیر مەتبەخەکانی ئەو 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 ماڵانە بکەین لە فلیمەکان ئایبینین لە برادەرانمان لە دەرەوە خزمە کەسوکارەکانمان لە دەرەوە سەیرەکەین ئێستا بەڕاستی بەس لە کوردستانە ئەمە هەیە مادەیە بکرێ بە شتێکەوە جێبهێڵێت بۆ ماوەیەکی زۆر یعنی ئەمە سەرەڕای ئەوەی لەو شوێنەیە ئەگەر کەسەکە کاریگەری لەسەر پێست دەبێت وەکو وتم کۆمەڵێ مادە دەرەکەن چەند ڕۆژیان پێویستە بێت تا لەو ژوورەیە ئەچنە دەرەوە بەتایبەتی ئەگەر کەسەکە ژوورەکەی داخرا بێ وەکو تۆ وتت لەبەرئەوە زۆر زۆر گرنگە ئەو کەسە زانیاری هەبێت لەسەر ئەو مادەی بەکارێنێت و چەندێک ئەمێنێتەوە شەرت نییە زۆر زۆر بیهێڵێتەوە لەسەر یانی ئەمە وەکو وتم کاریگەری درێژخایەنی ئەبێ لەسەرەوە لەبەرئەوە بێ ئاگەمان لەوە بێ بەڕاستی زۆر زۆر ئەو مادانەیە نەهێڵرێتەوە لە شوێنێکا و لەوانەیە وەکو تۆ ئەگەر خۆی ئاگای لێ بێ و دەستکێشیکی کردبێت یان دەمامکی کردبێت و بە حەزەرەوە بچێت یەکێکی تر لە دوایەوە چێتە ژوورەکەوە نازانێ ڕاست. ئەوە کارەسات دروست باشە دکتۆر گریمان ئێستا بۆ نمونە خانمێک ئەم مادە پاکەرەوانەی بەکار هێنابوو دواجار بۆ نمونە مادەکانی هەمووی تێکەڵ کردبێ بەیەکەوە و دواجار هەست بەوە بکات بۆ نمونە چاوی ئاوەکە چاوی ئەکزێتەوە لێیانی دڵی زیاتر بووە لەو کاتانەیە چۆن فریاگوزاریەکی سەرەتایی بۆ خۆی بکات چی بکات بۆ ئەوەی کە کەمێک کاریگەری ئەو مەوادانە لەسەر تەندروستی کەمتر کاتەوە؟ بەڵێ ئەمە ئیعتیماد دەکاتە سەر ئەوەی کە چۆن بەکاری هێناوە و چۆن بەرکەوتەی هەبووە لەگەڵ. باش. هەیە وەکو وتمان بەرکەوتەی لەگەڵ دەستیا هەبووە دەست خورەیەکی زۆر زۆری بۆ دروست ئەبێ لە پڕێکا. هەشە وەکو تۆ جەناب وتت کە ئاو بە چاوێ یەتە خوارەوە، لوتی ئەتونێتەوە، گوێی ئەخورێ، قوڕگی تون ئەبێ. هەستەکە هەناسە بە باشی نایەت. هەستەکە هەناسە. ئێمە ئەگەر لەسەر هەناسەکە قسە بکەین باشترین شتەوەیە پەنجەرەکانی بکاتەوە ئەو شوێنە جێ بهێڵێ یەکەم شت. بچێ هەوایەکی پاک بچێتە دەرەوە ئیتر حەوشە بێ سەربان بێ باڵکۆنی بێ هەر شتێ بێ هەوایەک هەڵمژێ. و لە هەمان کاتا ئاوێک بکا بە دەموچاوێ یانی وەکو شتن هەر ئاوی ئاسایی ئاوێکی باش ئاوێکی باش بکا بە دەموچاوێ و وا بکا کاریگەری ئەگەر مادەیەک مەسەلەن بەر دەموچاوی کەوتبێ بەر پێستی کەوتبێت نەهێڵرێت هەوا هەڵمژین و لە هەمان کات ئەگەر نەتوانرا بگەینرێتە خەستەخانەی نزیک ئەگەر کرا ئاوێکی گەرم هەبێ هەڵمێکی ئاوی گەرمی هەبێت هەڵمێکی ئاوی گەرم هەڵمژێت ئەوە زۆر زۆر باشە. لەو لایەنەوە بەس ئیتر ئەوەیان باشترە لە هەندی حاڵەتا بەتایبەتی ئەگەر حاڵەتەکە قورس بوو ئەوانەی کە نەخۆشی ڕەبۆیان هەیە خیزی سنگیان بۆ دروست بوو یان باشترین شێوە ئەوەیە کە یەکسەر سەردانی فریای زۆر باشە دکتۆر بابەتێکی کە لەگەڵ ئەوەی کە خانمان بە تایبەتی لە ماڵەوەیە بەکارهێنانی ئەو مادە پاکەرەوانەی تر بۆ هەر مەبەستێک بەکاری هێنن دواجار چەند گرنگە گرنگی بۆن بەوەی کە دەستیان بە باشی پاک بۆتەوە چونکە دواجار لەوانەیە خواردن دروست بکا یاخو لەوانەیە خواردن با بە منداڵەکەی یاخو لەوانەیە خواردن بۆ کەسێکی نەخۆش ئامادەکا ئەمانە تا چەند ئەبێتە هۆکاری ئەوەی کە تەندروستی خۆشی و چواردەورەکەشی بپارێزێ؟ بە دڵنیایەوە وەک وتمان چۆن لەسەر مەتبەخ و لەسەر شوێنەکان ئەمێنێتەوە لەسەر دەستیش ئەمێنێتەوە ئەگەر کەسەکە بەبێ دەستکێش بەکاری هێنابێ و و دوای بەکارهێنان دەستی بە باشی نەشتبێ بە تایبەتی هەر چۆنێ بێت بە ئاوێکی ئاسایش بێ ئاوێکی شلەتێن بێت دەستی بشوا شەرت نیە سابونیش بەکار بهێنێت بەڵام پێویستە کا بۆ ماوەی بە لایەنی کەمەوە 20 سانیە دەستی جوان بشوات بە ئاو ئەگەر کرا سابونێکی شلیش لەگەڵا بەکار بهێنێت چونکە هەندێ جار ئەم مادانە کە بمێنەوە بە دەستەوە تێکەڵی خواردن و شتیش ئەبن ئەوکاتە لەگەڵ خواردنیشا تێکەڵ بن کاریگەری جا دکتۆر هەر لەوانەیە بەوە لەسەر هەموو ئەندامانی ڕاست خێزانەکە جێهێشتبێ. هەر بەوە ناوەستین ڕەنگە زۆر کات بۆ نمونە ئەم فاستەمان تێکەڵی ئەو زاییە کردبێ کە قاپی پێ ئەشۆین بەڵێ. بەڕاستی چەندە گرنگە دواتر ئەبێ زۆر زۆر بە باشی ئاو پیا کردبێ ئینجا دواتر خواردنی پێ بکەی زۆر بەدڵنیاییەوە. کات کە بۆنی قاپەکە ئەکەی هەر بە تەواوەتی بۆنی فاست و کلۆری لێ یەت. بەدڵنیاییەوە ئەبێ بزانێت چی بەکارئەهێنرێت و ئەبێت. وەکو تۆ وتو quality ئەو تایتانەی لە قاپشتنا بەکارهێنرێت ئێستا دەرکەوت ئەو مادە ئەو مادانەی کە بۆ پاکردنەوەی غەسالەی قاپشتن بەکارهێنرێت پێویستە کات quality ێکی باش و ماوە ماوە بەکاربهێنێت بەڵام بە شێوازێکی زان بە شێوازێکی زانستیانە بەکار بەو شێوازە بەکاربێنێت کە ڕێگە پێدراوە لەبەرئەوە دیسانەوە گەینەوەی کە وشیاری تەندروستی لەسەر ئەو مادەیە زۆر زۆر گرنگە. باشە دکتۆر هێندەی بەڕێزتان ئاگادار بن لەم چەند ڕۆژەیە کە ئەمڕۆ کۆتا ڕۆژی مانگی ڕەمەزانە و ئیتر خانمان چەند ڕۆژێکە ئامادەکاری تەواو ئەکەن بۆ پێشوازی لە جەژن ئەو کەیسانە زۆر بووە بەهۆی بەکارهێنانی مادە پاکەرەوەکانەوە خانمان بەتایبەت گەیەنرابێتنە نەخۆشخانە؟ بە تەکید بە دڵنیایەوە ئەگەر ئیسە لە emergency ئەمڕۆ بڕۆی تا ئێوارە لەوێ بی لەوانەیە کۆمەڵێکی زۆر خانم ببینیت کە بە هەناسەتونی، بە سەریەشە، بە گێژبوون، بە دڵەکوتە، بە مانای یەنە emergency ەکە. ئێمە زۆر جار لە پێش جەژنا کە دەوامان هەبووە کە خەفارەتمان گرتووە ئەو حاڵەتانەمان بینیوە بەڕاستی بە تایبەت لە weekend ەکان یانی لە کۆتایی هەفتەکان ئەوە زۆر زۆری بینین و لە بۆنە موناسبەکانیشا هەم بە هەمان شێوە زۆر زۆری بینی. زۆر باشە من نەرمیس لەگەڵ هەر پرسیاری دەست پاکردنەوەکەیا باسێکی ئەوەش بکەین زۆر کات خانمان لەگەڵ ئەوەی کە ڕێژێکی زۆر ئاو و ئەم دەرمانانە بەکارەهێنن ئەو جل و بەرگانەی کە لەبەریانایە لەوانەیە تەڕ ببێ دوای وشکە بێتەوە ئەو دەرمانانە یاخۆ ئەو مادانە کاریگەری ئەبێت جارێکی تر تۆ بۆ نمونە لەوانەیە نان حازرەکەی نانەکە بخەیتە سەرێراو یاخو مناڵەکەت خواردنی تێ مناڵەکەو بخەیتە سەرێراو ئەمەش تا چەند گرنگە گۆڕانکاری هەبێ لە جل و بەرگەکانا. بە دڵنیاییەوە وەک وتمان ئەگەر بەسەر پێستەوە بمێنێتەوە بەسەر جلوبەرگیش ئەمێنێتەوە. ڕاستە. بەسەر جلوبەرگەوە بمێنێتەوە تەڕی ئەکات و کاریگەری لەسەر پێست هەیە بۆیە بە تایبەت خانمان زۆر زۆر گرنگە کە دوای بەکارهێنان بە تایبەتی ئیشی قورس وەکو ئەمڕۆ ئەوە هەموو جلەکانیان لابەن و خۆشیان بشۆن ئینجا تێکەڵاوی ماڵەوە ببنەوە ئەوە زۆر گرنگە ئێمە کۆمەڵێ مادە هەیە مەسەلەن مێرووکوژ، pesticide ی پێ ئەڵێن، مێرووکوژ و ئەوانەی بۆ حەشەرات بەکارئەهێنرێت، ئەو مادە پاکژکەرەوەکان، ئەمانە هەموویان گازیان یانی مادەیان تیایە کە گاز دروست ئەکا، گازی ژەهراوی دروست ئەکا، هەر کاریگەری لەسەر کەسەکە مێنێتەوە و کاریگەری لەسەر دەوروبەریش ئەمێنێتەوە، ئەگەر بە دڵنیاییەوە ئەگەر بەرکەوتەی هەبێت دەستێکیشی لایە بێ کەسی بەرامبەر کاریگەری لەسەر ئەمێنێتەوە، بۆیە پێویست ئەکات زۆر ئاگاداری ئەوە بێت لە دوای بەکارهێنان و تەواوبوونی ئیشەکانی لەش بەجیا جلەکانی بشوا، ئەو جلانەشی کە بەکارهێنێ تێکەڵی جلی تری نەکا و ئەو شوێنانەی لاشەی، دەستی، دەموچاوی، ملی، ئەنیشکی، چونکە تا ئێرەیان تەڕەبێ. تەڕەبێ. و قاچەکانیان پێویستەکا زۆر زۆر بە باشی بشۆرێت و هیچ ئاسەوارێکی ئەو مادەی پێوە نەبێت. باش دکتۆر باس لەوە کەی ئەڵێی ئەو جلانەی کە بۆ نمونە ئەو کارەیان پێوە کردووە ئەبێ بە جیا بشۆرێ لەگەڵ جلێکی ترا جا زۆر کات هەر ئێمەی خانمان ئیتر ئەمە فاستە بۆ جلی ملەوان فاست بۆ جلی سپی بەکارئەیەنین و ئەیخەینە ناو خەساری جل شتنەکانیشەوە ئەو کاتانە چ کاریگەریەک دروست ئەکا کەواتە؟ خۆی ئەمە با وان ئەوەنەش قورسی نەکەین لەسەریان بەڕاستی کە هین بەکا ینی بەکاری نەیەنن وەکو وتم ئاساییە بە شێوازێکی بڕێکی کەم و بزانێت چی مادەیەک بەکارئەهێنرێت. زۆر باش. ئەمە هەر دووبارە ئەکچینەوە سەر ئەو مەس بابەتە. جۆری جلەکە مەسەلەن جۆری ئەو تایتەی کە بەکارهێنێت بۆ خەسالەکە و چەندێک بەکارهێنێت مەسەلەن هەموو جلێک مەسەلەن بڕی جلەکە زۆرە کەمە کاری ینی پەیوەستە بەوەی کە چەنێ تۆ تایتی بەکارێنی مەسەلەن جاری وا هەیە تۆ پێویست دەکات 10 سیسی 15 سیسی سەر قاپی هەموو دنیەکە پڕکات و بەکاری بێنێ هەشە کەمتر بەکارێنە بەڵام وەکو ئەوەی کە کاریگەری ئەو مادانە بە جلەکانەوە مێنێتەوە دوای شتن ئەمە تا ڕادەیەک زۆر باو نییە یانی زۆر باس نەکراوە کە کاریگەری نا یانی نەرێنی ئەمێنێتەوە بە جلەکانەوە. ئەوە بۆیە ئەو پرسیارەم کرد چونکە تۆ وتت نابێ ئەو جلەی کە ئەو مادەی بەرکەوێت بۆ نمونە تێکەڵی جلێکی تر. بەڵێ ئەمە بۆ ئەوەیە کە تۆ ئەگەر ئەگەر کاری ئەم جلانە بە تەنی بە تایبەت تۆ خەسالەکەت هین نابێت خەسالەکەت بە پا بە خەسالەکەت بۆ ماو یانی بڕێکی کەم لە جل بڕێکی کەمی جل مەسەن تۆ چەند جل چەندێک جل بەرکەوتەی ئەوە بووە بڕێکی کەمە چەند پارچە جلێکە لەگەڵ جلی ترا تێکەڵ نابێت و غەسالەکەت زیاتر یانی پیس بێ بەو مادانە. زۆر باشە تا چەند گرنگە بەردەوام ئێمە لە هەموو ماڵەکانمانا ئەم کۆمەڵە کەرەسە مادە پاکەرەوە هەیە گرنگی بەین بە شوێنی دانانی ئەم کەرەسانە بۆی کە کارلێک زۆر جار لەوانەیە لە تۆ لە شوێنێک هەر دانی خۆری بەرکە یاخو کارلێک لەگەڵ مادەی کە بکە یاخو دوور بێ لە دەستی منداڵ وە چەنیش گرنگە لە ناو ماڵەکەمانا خانووە شوقەیە هەر شوێنێکە بەردەوام دەرچەیەکی هەوا کراوە بێ بۆی کە بەردەوام هەوا گۆڕکێ هەبێ. ئەمە ئەچینەوە سەر ڕێگایی چۆن خۆمان ئەپارێزین لە زیانە ناتەندروستیەکانی ئەم مادانە وەکو تۆ ئاماژەو پێیا ئەبێت دوور بێ لە دەستکەوتنی مناڵەوە یانی مناڵ دەستی پێی نەکا بە هیچ شێوەیەک و پلەی گەرمی ژوورەکەت پلەی گەرمی ئاسایی بێ یانی 25 ئێمە عادەتەن وەکو چۆن دەرمان دائەنێین لە خوار 25 پلەی سەدیەوە لە خوار 25ەوە بێ زۆر باش چونکە بە گەرمی لێیان ئەمانیش کارلێکی خراپتر ئەکەن سێیەم ئەبێت ئەو شوێنەی کە ماڵەکەت هەواگۆڕکەی باشی هەبێ، پەنجەرەکانی دایمەن کراوە بێت بەتایبەتی لە بەکارهێنانیا و باشتریشە سەوزایی زۆر بێ لە ماڵەوە. ئەوەش یەکێکە لەو ڕێگایانەی بەڕاستی دەرکەوتووە هەر لەگەڵ پەنجەرە کردنەوەی و سەوزایی هەبێ لە ماڵەکەتا حەتا ئینجانەی گوڵ و ئەوەش بێت ئەگەر کەسێک بڵێ من لە شوقەیە مەسەلەن باڵکۆنیم هەیە ئەگەر توانی چەند ئینجانە گوڵێک دانێت بۆ ئەوەی سەوزایی لە دەوروبەری بەتایبەتی ژووری مەتبەخەکەیا هەبێت ئەوە زۆر زۆر گرنگە بۆ یارمەتی detoxification یارمەتی کەمبوونەوەی ئەو ژەهرانەیە لە ماڵەکەیا. زۆر باشە.